سلام علیکم هاوڕیانم، کاتتان باش. هیوادارم هەمیشە باش و تەندروست بن. لەم ڤیدیۆ لە باسی بەرنامەیەک دەکەین بە ناوی فێربوونی تەجوید. خوای گەورە پاداشتی ئەو کەسە باتەوە کە ئەم بەرنامە دروست کردووە. ئەمە ناوی بەرنامەکە لە گوگڵ پلی یان ئەپ ستۆر ناوی بەرنامەکە بنووسن. دوای کە نووسیتان دای بەزێن و پاشان ئۆپن بکەن. ئێستا ئێمە ئۆپن ئەکەین بەرنامەکە و بەشەکانی تێدایە لێردا، ئەحکامەکانی تێدایە، هەروەها ئیدخام مەدەکانی تێدا بەو شێوە. بۆ نمونە با لە بەشی یەکەم ئەحکام نوونی ساکینە بخوێنین. ئەحکامی نوونی ساکینە چوار یاسایە. باشە، لێردا مە ئیدخام تێڵ کێشە بەشەکانی کەش. لێردا ئەمە بیخوێنین سواری زۆر زۆر باش لێگەن. دوای ئەمە کە خوێنتانەوە ئازیزان، ئەمانە کە خوێنتانەوە هەروەها نمونەشی تێدایە، نمونەکەش بخوێنن. باشان ئەتوانن لەسەر ئاەتە لەسەر سوورەتە کورتەکان تێستی خۆتان بکەن. دوایەوە کۆمەڵە ڤیدیۆ ئینشاڵا لەوانەکانی داکوبەدادانم ئەم ڤیدیۆیانە سەرکەن زۆری سواری لێگەن. باشە، بۆ نمونە یەکسەر ئەتوانی بۆ نمونە ئانی فەرخێکی زۆرەکەی سواریکی زۆر زۆر باشی لێگە. بەڵام سەرەتا تۆ پێویستە هەموو ئەحکامەکان و هەروەها هەموو یاساکان بزانی، هەمووی تەطبیق بکەی، لەبەری بکەی، و هەر بۆ هەر بەشێک بۆ نمونە بۆ ئیدخام تێڵکێش لێردا کە هەر ئیدخامێک نمونەیەکی یاوە. باشە ئازیزان، بۆ هەمووی وایە تا بڵێ بەرنامەیەکی زۆر زۆر چاکە بە تایبەتی ئەو کەسانەی دەیانەوێ ئاستیان سەرەتایە، دەیانەوێ خۆیان فێری تەجوید بکەن، با لەم بەرنامەوە دەست پێ بکەن. هەمووی دانراوە ئازیزان، ئینشاڵا سواری لێگەن و ئینشاڵا لە وانەکانی داهاتووە ڤیدیۆکانتان بۆ دانین و ڕێنماییتان ئەکەین. تا ڤیدیۆیەک تر بەخواتانە سپێرم. خواتانە گەڵوی ئازیزان.